ڕاستەنەکانیان بگەڕێندرێنەوە. ڕۆژنامەنووسێکیش پێی وایە لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن لایەنی عەرەبی هەوڵی ڕاکێشانی سۆزی شەقامی عەرەبی بەلای خۆیاندا دەدەن، بۆیە پێویستە کوردیش یەکهەڵوێست بن بەتایبەت لە سەرپرسێکی گرنگی وەک هەڵبژاردنی کەرکووک. ئەنجومەنی بەناو سیاسی عەرەبی کە لە دوای پرۆسی ئازادی عێراقەوە بەناقانونی لە پارێزگای کەرکووک دروست بووە، ئەجەندای کارنامەکانیشان لە دامەزراندنیانەوە لە دژاتیکردنی نەتەوەی کوردی پارێزگاکە کورد کردۆتەوە. دارێکی دیکەش وەک پیشەی هەمیشەییان لە کۆنگرێسی ڕۆژنامەوانیدا بەیاننامەیەکیان بڵاو کردەوە و تیایدا دژایەتی مادەی 140 دەستوری عێراق دەکەن و داوا لە دەستەی مولکداری عێراق دەکەن چاو بە بڕیارێکی بخشێنێتەوە کە ڕێگەی داوە 8 گوندی قەزای داقوق بۆ خاوەنە ڕەسەنەکانیان بگەڕێندرێتەوە. بڕیارێکی لەو جۆرەش بە پاکتاوکردنی نەتەوەی عەرەب دەزانن لە پارێزگاکەدا. ئەمە لە کاتێکدایە ئەو گوندانە بە درێژایی چەندین ساڵ لە خاوەنە ڕەسەنەکانیان زەوت کرابوون. اما هنگامی که چاره کرده ول انجمنی بنای سیاسی عرب کنیوناتی عرب نکه بلام ل کاتی سرهل دانی هر قیلانیک ل کرکوکا بتابتی رتی هبی بگرانوی ماف بو خوان ماف ل چیل زویزار بیت چیل برگ کامادی سطح چلیه او دیجی پروسه سیاسی که عراق دیجی دستوره اما شی چی اشکر ل کرکوچه کان و عراق کان بلام انجمنی سیاسی عربی خود حالتی چی فلسه عربی تو درکدنی به نمادم توقیتی یک منایه خودی عرب کان خوان نتبان عربەکانی کەرکووک هەندێکیان هەیە بۆ حکومەتی مرکزی کارەکەن. ئەنجومەنی سیاسی عەرەبی لە کاتی ڕووداوەکانی حاویجان کە ئەوکاتەی سونەکانی عەرەب لە عێراق جۆرە ئیعتصامێکیان کە دژی سیاسەت تایفەکانی حکومەتی عێراقی دژی سونە، ئەنجومەنی سیاسی عەرەبی پاڵپشتی حکومەتی عێراقی کرد، پاڵپشتی دەهێزەکانی ئۆپراسیۆنی دژە کرد کە هەموو کەرکووکیەکان دژی بوون. ئەوە واگەیەنێ کە ئەم ئەنجومەنە دوورە لە شەقامی عەرەبیەوە تاکە دوژمنی خۆپیشاندەرانی حاویجا ئەم ئەنجومەنە بوو لە چەندین مزار و خۆپیشاندانی شکرا لە حاویجا کەرکووک هەموو عەرەبەکانی کەرکووک دژی سەرکردەکانی ئەو گرووپە بوون. بۆیە شتێکە چاوەڕوانکراوە ئەم ئەنجومەنە لەم کاتەیە لەم تەوقیتەیە خیتاب یەکگرتو لەگەڵ هەندێک لایەنی ترەکە دژی انتخاباتی کەرکووکە. دوو، ئێمە لە سەرەتای ڕوخاینی ڕژێمی باسا ئەم ئەنجومەنە لە ساڵی 2005 بۆ 6 کە دامەزرا خیتابیە لەسەر ئەوە بۆ دژایەتیکردنی کورد بۆ بەتایبەتی لە شاری کەرکووکە. ڕۆژنامەنووسێکیش پێی وایە لە ئێستادا لە هەڵبژاردن نزیک دەبینەوە و لایەنەکانی غەیرە کوردیش لە هەوڵی بەردەوامدان سۆزی شەقامی عەرەبی بەلای خۆیاندا ڕابکێشنەوە و پیشان بدەن کە لەناو خۆیاندا یەکگرتوون. لە کاتێکدا ئەم نامەیە دەگات لایەنی کوردی تا ئاستێک ناتەبان، بۆیە پێویست دەکات لایەنی کوردیش لە سەرپرسی هەڵبژاردنەکانی کەرکووک یەکهەڵوێست بن کە لە ئێستادا زۆرێ لە ململانێ و نەبوونی یەکهەڵوێستی لەبارەی پرسی کەرکووک بەدی دەکرێت. تا دێت باولێ لە کاتی هەڵبژاردنەکان نزیک دەبینەوە چی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و چی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لایەنەکانی غەیرە کورد وەک لایەنی تورکمانی و عەرەبی بەبەردەوام لە هەوڵی ئەوەدان کە شەقامی خۆیان بەلای خۆیاندا ڕابکێشن و وانیشانی لایەنەکان بدەن کە ئەوان لە نێو خۆیاندا یەکگرتوون و بەرگری لە خەڵکی خۆیان دەکەن. ئەمە ئەم بەیاننامەی ئەمڕۆ ئەو مەسجە سیاسیە بوو بە جەماوەری کوردی گەیەنرا بەداخەوە لە کاتێکدا ئەم مەسجە ئاگاتە شەقامی کوردی کە باڵی کوردی لە نێو خۆیدا ناتەبایەوە ناکۆکی هەیە و بەتایبەت لەسەر پرسی هەڵبژاردن کە ئەم ململانێ سیاسی نێوان لایەنە سیاسی کوردیەکان لەلایەن شەقامیشەوە هەستی پێکراوە. بۆ ئێمە دەبێت بۆ ئەو لایەنانەی کە ئێستاکە بۆ ڕێگری دەکەن و جۆرێک لە بەربەستی لە پێش هەڵبژاردنی کەرکووک دروست دەکەن دەبێت بەر لەوەی ئەو هەڵوێستانە بنوێنن شەقامی تر و هەڵوێستی لایەنەکانی تر بخوێننەوە لەبەر ئەوگەر بەو ئەندازەیە بڕۆنە پێشەوە. پێم وایە هەڵبژاردنەکانی داهاتوو نالم لە بەرژەوەندی کورد نابێ، بەڵام جۆرێک لە مەترسیشەی لەسەر کورد لە کەرکووکە. بەڕای چاودێرانی سیاسی و ڕۆژنامەنووسان، ئەنجومەنی بەناو سیاسی عەرەبی هیچ کاریگەریی لەسەر گۆڕەپانی کەرکووک و پرۆسەی سیاسی عێراق نابێت و یەکەم جاریشیان نییە بەیاننامەی لەو شێوەیە دەرەکەن و هەمیشەش دژی ئەو بڕیار و یاسایانە وەستاونەتەوە کە خزمەتی پرۆسەی دیموکراسی عێراق و کەرکووک بەتایبەتی دەکەن. بەڵێ بەڕێزان بۆ گفتوگۆی زیاتر سەبارەت بە بەیاننامەی ئەنجومەنی سیاسی عەرەبی بەڕێز ئەحمەد ئەسکەری ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک لەگەڵمانە لە ڕیالی تەلەفۆنەوە. کاک ئەحمەد سڵاوەت لێ بم، کاتە باش. سپاس کاک ئەحمەد. ناوەناوە ئەنجومەنی سیاسی عەرەبی بەیاننامە دژ بە ئیدارە و بەرژەوەندی کەرکووکیەکان دەردەکا، خوێندنەوەتان بۆ ئەم بەیاننامانە چییە؟ کامیشە عەرەب بە ستەملێکرا و پیشاندا و گوایە پاکتاوی ڕێگەزی دژیان ئەنجامەدرێ؟ يمكن او ازمن سياسي بلا ازمن سياسي بين السياسي و العربيه الاساس بالنسبه بو دجاتي كدني اداري كركوك خلصي كركوك
هر روز بیانی گرکن بشه و یک بشه و کن برام مولی وان لیلی ولی حق دیشی تایفی حق دیشی نتو پرستانه که بونی کنه بحشه کنی لیلی حتی سروشی و جمعنش خوی دو سال بوکال سو ارحاب جیراوه لبره و اختکانیان جگه بایخ نیا لبره و اختانی کوانی کن تمثیل لسیاست عرب ناکا وقتی عرب جنیا بلکو اوانا تنها ما بسیان تقدانا تنها ما بسیان اوه که دجی اداری کرکوک و انجمنی پارزگاه کرکوک بوستن و هیز نوعا حقیشی یاسایی انیا لکرکوکات شکل هیز حال بجار دیر که اوانا دنجی انبو رنجشی انیا نل انجمنی پارزگاه کرکوک و نا تمثیلشی انا نو کتل عربتینا انجمن احیا بس دیر اولوی حکاتی مناسبه بیتا پیشو اوان بیانیشی لیوان لیو لحق درکن دجی تکاتی کردو دو صلاتی اداری کرکوک و چی زهری چی که لبلاولا کویان کرویتو تو پرستانه ای رژن بسر اداره که بله زور باشم هر که تیک لبغداد جوار لیک نزیگ بونه و یک بیت لنیوان کتلکان ام انجمن برنامه یک دردکا بو جولاندنی شخامی عربی بطیبتی لیستا دا کتلکان لحولی تی پراندنی قانونی هل بجار نکانن اما نشانی چیه برای جنابت؟ اوان نشان تیر گانا ایشان اوه که کردو عرب لیک نزیگ بونه و پیتاتکان لیک نزیگ بونه و اوان شکن پیس پر راوا دست یک آنیان اداب اوی که روشکت تیر دن و اکوالی بکن که نه کرد نه عرب نه ترکمان نشارکه بیت و با اشیان نشیه و ایز نوع حل یک نبی بو پیتو اشیان بلکو زیادتر اجاوانان و دوز کدنی چشا لیترازان اوانا نهجی او بخراوی پیشه همیشه یانا هر امرو نیه چندان بیانی که یعنی که بیانی که یعنی که کوچو که هر روز بیانی درکن هر روز جوال و زهری کر رژیم بله وکن جمعنی پارزگای کرکوک با چی تا استالوستان برانبر با گروپور نجیره و یا خوزکالا لبرانبریان تومر نکره و اما تو من گلتون اوانا خلکانی کنی و نیمکا ایتانیست نوعا باقی با اشتکانی هم بدا سوکا اوانا دیارن لبرانبریان ایدوری شن نبو و تا اصا ایدوانی نوی چند نیا باکو کمال خلچه کن کوب نوان لیرو لیرش لعراقی شو مزال دیموکراتی ورگتو کلا عراق هيا که تزناجی دیل سر قصه و لسر مظاهره و لسر اشتانه اوانه که کوش بنو خلق بخشیر نکزاری و اصفت کس پنجا کس لیرو لیرو کو کنو هنو هاتو هاواری کن یا اوان زیادتر اتوانین بازین حزبی بیان حزبی بیانن هندی خلق دستی تاری و خلقانن دستیان بپشتادن و بیانن بدرک بله زور باشم نم سروبنده دا هلویستی کرد چون نبینه آیا کرد بو پرسی چی گرنگ و کلب جرنکانی کرکوک یک هلویستا من پیم آیا هم نظرم کرد هندی لاین هی که بر جوان دیان هلوی نانیا که استا جوانش کلتون تقصد کردن بداخل یعنی مالویست تازه در ریت بندی کرد ارین جان کلیر و لیسن بلجه چی نشاس که با غیبواریش با کرکوکاتی نا پرنانی به مواندیاریش نایا نکرکوک لفقده و لشوینکانی ترقصی زلکن گوه شیوان با کرکوک کن لکاتی که کرکوک که ماوی نو ساله ها بجاردی کانه کرده اوان روزشی جنجان برز نکرده و که بین برن ام ها بجارد نبو نکره ام یاسایه با در ناسی و دست شان روال زور مسائل یاسایه نداخوا اوان ایستا که دبینی جمعان لیوی لیرو لیوی لیو وکانی راگه انو هندی قسیلا بلاکن دجی دارو انجبنی کرکو که گوه امی آسایا وانی اقام اوی که زندر او کلاینی کردی و عربی و هندی لاینی ترکمانش رازین با اوی که حبجاردن بکریسی که نکردنی حبجاردن تنها زیانی با کرکو چکانه زیانی با کسی کدیه زیانی کسانی کنه اینی او هم بگری با قناعتی من بزجارن لو تاوانی که نو سال الانجمنی پارزگی کرکو کل کرکو که حبجاردنی انجمنش دستوری نکراوا و کرکوش محروم کریه و دو دوره محروم کریه اگر نو زیادت و راجعتیش محروم رو بکنیدی یا سای تازه که دو صلاتی چی زور دا با انجمنی پارزیاتان عراق تقریبا نامرکزی چی زور لو دو صلاتانه هی حال بجاردن نکریه کرکوشی لی محروم کریه ایوز رو بکنید که وزارت کان کم کریه و بوچن وزارت سیادی و همو وزارت خدمه کن حالا ورشین دینو دو صلاتی کنه دینو پارزگاه کن او ساش امنو اخل کانه من لید خطوالیم او انجمن حل نبجرا او بو نه د صلاتانه هبه جا بقناعت من هر کس دی جاتی هل بجاتن بکا جاتی او کال کرکتا خلچ کرکتا آزاد نه دن نه دن بنین نه چانین او بی و نه کی خوش به پینه خوش به او کات آشی او نه حزانه بله برز احمد اسکریان دامی انجمنی پارسگای کرگوزور سپاس بزنرکانی برزت بردام این لا سرپیشکش کردنی حوالکان
هر چند کرکوک لا روی ارامی استقام جیری امنی و با براورد با پارزگاکانی دیکی عراق روشی شیمنی باشتری پیو دیارا بلام راگرتین اوتومبیل لا شونه گشتیکن با تایبت لبردم دوکانو سرشنقامکن